خوانی روژی سوپاسگوزاری خەڵکی ئەمریکا بە قەل دەڕازێتەوە. باڵندێکی ناوچەی باکووری ئەمریکا کە لەلایەن دەستەی یەکەمی کۆچبەرانی ئەمریکاوە خوراوە. نەریتی لێبوردنی قەل لە ڕێگای سەرۆکایەتیەوە دەگەڕێتەوە بۆ دەیان ساڵ پێشستا. یەکەم کەس کە نەریتی لێبوردنی قەلی دامەرزاند سەرۆک ئابراهام لینکۆن بوو، کاتێک تەدی کوڕی داوای لێ کردووە ئەو قەلەی دراوە بە سەرۆک کۆمار نەیخۆن. بەڵام ئەم کارە تا سەردەمانی نوێ نەبوو بوو بە نەریت. هەندێ لە سەرۆکەکان وەک جۆنف کەنەدی و ڕۆناڵد ڕیگان و ڕیچارد نیکسۆن تەنیا جارجارێک فەرمانی لێبوردنیان بۆ قەلەکان دەردەکرد، تاوەکو لە سەردەمی سەرۆکایەتی جۆرج بوشی باوکدا، واتە لە ساڵی 1989 ڕێوڕەسمی لێبوردنی قەل بوو بە بۆنەیەکی ساڵانە. This turkey represents America's 45 million. لەگەڵ هەموو ئەمانەدا ئەم قەلە نوێنەرایەتی ئەو 45 ملیۆن قەلە دەکات کە یارمەتیدەرن لە ئاهەنگی ڕۆژی سوپاسگوزاریماندا. بۆیە نیگەران مەبە قەلەکە، ئێمە لێرەین تەنها بۆ خزمەتکردنی تۆ. هەڵبژاردنی باڵندەکان چەند مانگێک دەخایەنێ، پرۆسەیەک کە فدراسیۆنی قەلی نیشتمانی ئەنجامی دەدا. لە کۆتاییدا دوو باڵندە هەڵدەبژێرن، یەکێکیان بۆ ئاهەنگەکەی باخچەی ڕۆزی کۆشکی سپی و ئەوی دیکەشیان لەولاوە. ناوی باڵندەکان لەلایەن منداڵانی قوتابخانەی سەرەتاییەوە هەڵدەبژێرن. زۆربەی سەرۆکەکان ئاهەنگەکە وەک دەرفەتێک بۆ بەسەربردنی کاتێکی خۆش بەکاردێنن. Time flies, even if turkeys don't. That was good. I think it's funny too, don't you? ڕۆژی سێشەمە پێش ڕۆژی سوپاسگوزاری قەلەکان دەبرێنە هۆتێلی دەبلیو لە ناوەڕاستی شاری واشنگتۆن دی سی. لەوێ لە ناو ژوورێکدا گەنمە شامی و بلوبریان دەکەنە بەر و ئامادەیان دەکەن بۆ وێنەگرتن لە سەربان و دواتریش دایان بەنە کۆشکی سپیەوە. کەرایە خۆت بەرەر، هیوایەکی زۆرت بۆ دەخوازم. من لێرەدا بە شێوازێکی تەواو لێت خۆش دەبم. دوای ئاهەنگەکە باڵندە لێخۆشبووەکان دەبرێنە پەیمانگای پۆلی تەکنیکی ڤیرجینیا بۆ ئەوەی باقی ژیانیان لەوێ بەسەر بەرن. No way I'm cutting this habit cold turkey.